صفوان كي يا خوشي صفوان كري اميه اميه كتعذيب بلال حبشيه يا كلا بدرة بدرا يشيك صناديد قريش وتياشو ام صفوانا لا ترسي غماري خواص صلى الله عليه وسلم شاري ما كبا جي يالي كاتي كري وهاب اقل بير تان لواني بسوهاش تابون باسكردن اميري وهاب كبا قريش زان لە دوای جەنگی بەراکە نوشتیانە ناووشکریانێنا بە بێتاقی دانیشت بوو وتی کوڕەکەم ئەسییر لایە مسلمانان لە جەنگی بەدررا، ئەگە لە بیران بێ بۆم باسکردن ئەگەرێکی کەفاالەت ی ماڵلوناڵەکردن بوو و خی خەنجەرێکم ژهراویکچو محمد مەکوشت. ئەم سەوانەی وتی من کەفاال ه ماڵلوناڵ تەکەم تا ئەچی توێیتەوە بەستبرا و مححممەدم بۆ بکوشە. بە تەفسییل بۆم باسکردن. ئەم سەفوانە درێغی نەکردوە دژاتی ئیسلام. خۆی ئەێزانانی چی کێواوە بۆیە هەر بەهاتنی مسلمانان بووە ناو مەکە یەکێک بووەوانی کە ڕوبەر و سوپکەی خاالدی کو ولش بوویەوە. مجرریمی حروە ئەبێ لە گرددنی بدرێ خۆی ئێزانیی کردوڕای کرد لە شاری مککە. بەڵام ئۆمەری کوری و هاب کە خزمیەتی ئاتە خزمەتی پمەری خوسر لە لاوسلم تەمە لە جەنگی بەرا، دوای جەنگی بەدرکەم، هەو بۆ کچنی پ پێماری خواصلن ئۆمری وسلمان بوو داستانەکەتان لە بیرە لە فەسی مەکە یاوتی ئەی پغمەری خوااست لەڵوسلم. سوان پیاوکی عاقڵە و بازرگانێکی گەورەی سیلااح وە سەرۆکی هێزەکەمە هە هۆزەکەمانە ئەگەر تۆ ڕێبدەی ڕای کردو لە شاری مەکە ڕێبدەی من بێنمەوە بۆ شاری مکەکە تۆداڵداڵی بەم قووڵی ئەفەرمی وەکوۆ ئەکرمەەکە لەوانی پێشوابووم بازکردن پێغەمەری خواستن لەڵاوەت سرن فەرمووی بەڵێ فەرم دئی پێغمەری خو ساڵن ئەم پیاوەت خۆی ئەزانێکی کردووە لەوانە سیقی بەقسەکەی من نەبێ ئەگەر ئەلامە تهێشتێکم بی تێ بۆی باڕم پێ بکە فەرمی ئەوە ئەمامەکەی من پێشکەشت بێ. أم عمامي لقال خو تابرة بلا ببلجي أوه وتأبي ما خو صلى الله عليه أم عمامي يا أمتي كاتك كا عمير أجاب الصفوان لمنطقة تري اي يبروا على الصفوان بجرروا والله يبي غماري خو الله عليه وسلم تكليفي لا من كردوا ومغلتي دوما جيشي عيد كهر مسلمان أم الأمن وأمان با تأخذ با بيري ليك روك مسلمان بي الله بالجوتشي بوم سي الله أوتام عمامك يبي غماري خو الله عليه وسلم بي كاتي كيانا وأنا وشاري مكة بيغمري خواص صلى الله عليه وسلم لمجلسة كادانشتوا كصفوان أبيني صفوان كري أمي بلالي جدانشتوا تادوين باوكي تعزيبي أميا تادوين أم يكي يقولوا أنا كمحاولة في ركرني بيغمري صلى الله عليه وسلم يا بيغمري خواص صلى الله عليه وسلم فرمي بخير بي صفوان صفوان الله أي بيغمري خواص صلى الله عليه وسلم نهاتو مسلمان ببم بلام أوندي أغادار بم وتوتا با مەیر دوو مانگ مۆڵەتی بێ. ئیمان نایم مڵەتی دوو مانگم بە، پێغەمەری خواستە لەڵ لەس مەفرەرمێن نەک دو مانگ ئەوە چوار مانگ بۆ تۆ بە ئیساحی خۆت. بازرگانی سیلااح بووە ئەو جلەی کە زریێپۆشت بوو تا ئەژنۆ لە بەەرکران هە و زنجیر بوون باززاری ئەمانەیە بۆ دوکانی ئەمانەی بۆ پێغمەری خخوااستسم دەسی بەسەر نەگرتووە. لەم جەنگەشە لەگەڵ یانایەت. يعني صفوان لم جنجي حنينة بشدارة بلا مشريكة. بيغمري خواص الله عليه وسلم صدر عليه داوة ابا صفوان الله اي غمر يا محمد ام درعاني كلام داوة بداغير كردنا يا بامانتا. خواص صلى الله عليه وسلم بامانتا ليتي وراجرم. با وكو خوي تسليم تا كما هو. اجر شان كردبو من بوه ابشيرم. يعني خرابو من لا جنجكا شكابن شك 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 من بوه ابشيرم. بەڕهن بە ئێعاە پێغەمەری خواستە لە الله و عليه وسلم لەم سەفوانە ئەمانەوەرەگرێ و ە پێغەمەری خواستە لە الله و عليه ووسلم لەم جگەار کەەوەکو وتمان نزیکی سی چیلۆمترێک لە شاری مەکەەوە دوورە و ئەم جەنگە لە ساڵی میلیار دییا ڕۆی داوە چوار ڕۆژ مسلمانان بەپێ ڕۆشتون کەواتە لە ش شوا کەوتونەتەڕێ و لە دەی شەوا لا گەشتوون ئەو شوێنە.